لەگەڵ بەرزبوونەوەی نرخی نەوت لە بازارەکانی جیهاندا هاوڵاتیان لە دەڤەری کەرمیان داواکارن کە حکوومەتی هەرێمی کوردستان چاو بە موچەی فەرمانبەراندا بخشێنێتەوە داوا لە حکومە دەکەین وەکو پێشتر نەبێ با بەرنامەیەکی بێ بۆ ئەوەی بتوانێ ئەمجارە ئەو داهاتەی دەست حکوومەتی هەرێمەکەوێ بە بەرنامە دابش بکرێت و بە بەرنامە ئیشی پێ بکە وڵای وتی کێشی گەرەەکە دو دوو چاو ساخت ئێمە پێخۆشحاڵین ئەگەر موچە زیاب بکەن و نەو دەڕوا و ئەوە نەوت بۆ سە دووخات و ملەت خەوتووە داوای چی بکەم ملەتی بیاگای لە حکومەتدا هیچ هەمووی خەوتۆ بە دوای شتێک گاروەکە هیچ مانای نەبێت ڕێکخراوێکی تایبەت بە نزیکبوونەوەی خێزانە ئەلێکترازاوەکانە دەڤەری کەرمیان هۆشداری دەدا کە قەیرانی دارایی وای کردووە شیرازەی خێزانەکان تێک بچێ بێگومان ئێمە وەکو ڕێکخراوی لاڤە بۆ خێزان ئەلێکترازاوەکان لە گەرمیان بێگومان قەیرانی دارایی ڕاستەوخۆ هەموو ماڵەکانی گردوتەوەی تاک بە تاکی ئەم وڵاتەی گردوتەوە جا بۆیە کارێکی کردووە شیرازەی خێزانەکان تەأسیراتی ڕاستەوخۆی لەسەر خێزانەکان بووە بە داتاکان کێشەی خێزان زیاتر بووە کێشەی جیابوونەوە زیاتر بووە ئەمەش هۆکاری ئەوەی قەیرانی دارایی ماوەی دوو ساڵە قەیرانێکی دارایی بەرۆکی هاوڵاتیانی هەرێمی کوردستانی گرتووە ئێستاشدا هاوڵاتیان ئەوە بە بیری بەرپرسانی حکوومەت دێننەوە کە بەڵێنیاندا بوو هەرکات نرخی نەوت لە بازارەکانی جیهاندا بەرزبووە ئەوە حکوومەت چاو بە موچەدا دەخشێنێتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان